بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە کۆتا ڕۆژی هەفتە لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوانێ بۆ قسەکردن لەسەر یارەکانی تەوەری ڕۆژ و باس لەو بابەتانە بکەین کە تێیدا ڕوو دەدەن. ئەوە مشووریەوە خۆم live ەکەمان بڕوا پێم وابێت تا ئێستا live ەکە نەچووە بۆ هاوڕێیانی خۆشەویست. ئەمڕۆ باس لە یاری خولەکان ئەکەین و باس ئەو ڕکابەریە ئەکەین کە ڕوودەدەن و ئەو یاریانەی کە شەوی ڕابردوو ئەنجام دران کە تێیدا مانچستەر سیتی یاریە گرنگەکەی کە دوێنێ باسمان کرد لە ئاستۆن ڤێلای بردەوە بۆی کە ڕکابەریی بێسکا بۆ گەشتن بە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو. بەرشەلۆنە یارەکەی لە ڕیاڵ مایۆرکا بردەوە بە گۆڵێکی بێ وەڵام. دڵخۆشم بەوەی کە کاتێک باس لە یاری سووک و لە یاری ئاسان دەکرێ ئێمە و کەسین کە پێش هەمووان پێمان وتن ئەم چەند یاریی کۆتایی بۆ مەبینە تۆ لەگەڵ سێلتاڤیگۆیا یاری دەکەی یاریی ئاسانە، بۆ مەبینە تۆ لەگەڵ مایۆرکا یاری دەکەی یاریی ئاسانە، بەڵکو هەموو یارییەکت یاریی قورسە، هەموو یارییەکت یاری کۆتاییە. و دوێنێش باسمان لەوە کرد وتمان بەرشڵۆنە 10 یاری کۆتایی لەبەردەمایە بۆی کە بە خەونێکی تایبەت بگات لە وەرزی ئەمساڵە یارییەکانی لێ ڕۆی بەوەی کە یارییە کۆتایەکەی بردەوانێ بۆی بە گۆڵێکی بێ وەڵام لە مایۆرکای بردەوانێ و سەرکەوتنێکی گرنگی دەستەبەر کرد. سەرەتا ئەگەر باس لە سیتی بکەم تەبعەن دۆخی سیتی دۆخێکی زۆر باش بوو لە یاری بەرامبەر ئەستۆن ڤێلا، یاریی بەهێز بوو، ناوبەناو هێرشی ئەستۆن ڤێلا و هێرشی مانچستەر سیتیشی تێکەوت، بەڵام لە کۆتایەکەی وەکو عەرەب وتەنی العبرە بالخواتم لە کۆتایی شەرتە کە ئەوەی لە کۆتایی پێ بکەنێ زۆر پێ دەکەنێ. بابەتەکە لەوەیە کە سیتی لە دواساتدا توانی سەرکەوتنێکی گرنگ لە ڕێگەی نونێزەوە بێنێ و سێ خاڵی گرنگ دەستەبەر کا بۆ گەشتن بە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو و بۆ ڕکابەریکردن و مانەوە لە گەیشتن بە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو. پێنج هەفتە دەمێنێت بۆ مانچستەر سیتی و لەم پێنج هەفتەیەش سیتی پێویستی بە سەرکەوتنی سەرجەم یاریەکانێتی و گەشتنیشی بە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو بە شێوەیەکی ڕاستەوخۆ پەیوەستە بە خۆتان زانین سەر چامپیۆنزلیگیش هەر بە شێوەیەکی ڕاستەوخۆیە پەیوەستە بە ئەنجامی ڕکابەرەکانی تری کە وەکو بۆم باسکردن لە نێوان نۆتنگام فۆرێست و هەروەها نیوکاسڵ و هەروەها مانچستەر سیتی. لە نێوان ئەم تیپانە سێ تیپیان دەگەنە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو لە نێوان ئەم چوار تیپە، چونکە بە سەرکەوتنەکەی سیتی بەرامبەر بە ئاستۆن ڤێلا ئەتوانین بڵێین تا ڕاددەیەک سیتی و چێڵسیش کە لە ڕکابەرەکەیە، چێڵسی خۆی لە ئاستۆن ڤێلا دوور خستەوانێ و وای کرد ئاستۆن ڤێلا لەو ڕکابەریە بەهێزەیا نەمێنێ بۆی کە گەیشتن بە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو مسۆگەر بکا. ئەمە سەبارەت بە سیتی. سەبارەت بە بەرشەلۆنە باسی چی بکەین و لەبارەی چیەوە بدوێین و بە جدی لە ئیسپانیا بابەتی تەحکیمی شتێکە کە پێویست ناکات تۆ هەموو هەفتەی دیسانەوە بیتەوە مەوە بۆەوە بۆ شتێکە بڕاوەتەوە. دۆخی ئیسپانیا ئەمەوێ بیدات باسیەوە بکەم ئەبێت تۆ لەوە تێبگەی ئەوە نییە تۆ ئەمساڵ باسی کەی، ئێمە ئێستەش باسی هاوار و ناڵەی ئەلمیریا ئەکەین لە وەرزی ڕابردووە. ئەلمیریا یەکێ بوو لەو تیپانەی دابەزی، دوور نەبوو یاری ڕیاڵ مەدرید ئەگەر بە بڕوای ئێمە، بە بڕوای ئێمە ئەو هەڵە تەحکیمیانەی بەرامبەر نەکرایە ئەلمیریا ئەمساڵیش لە لیگا بمایەتەوە ڕکابەری کردایە. یانی چەندین حاڵەتی ترمان هەیە پار لە سوودی ڕیاڵ مەدرید بووە. ئەمساڵ چەندین حاڵەتمان هەیە لە سوودی بەرشەلۆنەیە یا بۆ نمونە پار ڕاستتر بڵێم پار چەندین حاڵەتمان هەبوو لە زدی بەرشەلۆنە بوو ئەمساڵ بە پێچەوانەوە چەندین حاڵەتمان هەیە لە زدی ڕیاڵ مەدریدە. بابەتەکە لێرە بۆ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە نییە، بابەتی ڕیاڵ مەدرید و بەرشۆنە لە ئیسپانیایە بابەتێکە کە بەدەرە لە هەموو قسەیەک، پێویست ناکات تۆ قسەیەکی لەسەر کەی. بابەتەکە لەسەر کۆی گشتی تیپەکانی قوربانیەکانی دیکەی ئیسپانیایە کە 18 تیپەکەی تر بەردەکەون و ساڵێک 19 تیپ بە بارێکە، ساڵێ 19 تیپ بە بارێکی ترە. ئایا ئەمەی ئەیڵێین واقعیە یاخود واقعی نییە؟ ئایا ئەم شتەی کە ئێمە باسیەکەین بۆ لێدانە لە بەرشلۆنە یاخود لە وەرزی ڕابردوو کە باسمان کردووە بۆ لێدان بۆ لە ڕیاڵ مەدرید؟ نا، بڕوا بکە هیچیان نە بۆ لێدانە لە ڕیاڵ مەدرید نە بۆ لێدانە لە بەرشلۆنە. بەڵگەی قسەکانمان چییە؟ بەڵگەی قسەکانمان زۆر وازح و ئاشکرایە. خۆتان ئەزانن بۆنەیەکی جیهانیمان دەبێت کە پێی دەوترێت جامی جیهانی یانەکان. چوار ساڵ جارێک ئەنجام ئەدرێ و هەموو یانە پاڵەوانەکان بەشداری تێدا دەکەن لە سەرجەم کیشوەرەکان. پێی دەوترێت مۆندیالی یانەکان. ئەمساڵ یەکەم پاڵەوانێتیی بەڕێوە دەچێت. چاوێکی زۆر لەسەر ئەم پاڵەوانێتیەیە و تەنانەت بۆ خەڵاتە تاکەکەسیەکانیش ئەڵێن ئەم نازناوە کاریگەریەکی زۆر زۆری ئێمە نەمان بینیوە تا جارێ شایدی بۆ بین بڵین بەهێز بوو یا بەهێز نەبوو وەکو چامپیۆنزیگەکە وایە من چامپیۆنزیگ ئەو کاتە تەوقعم کرد وتم چامپیۆنزیگ ئەم جارە زۆر بەهێزتر و زۆر بە چێژترە تا چامپیۆنزیگەکانی تر ئەوە تا دەبینین بە ڕای زۆرینە بیلفعل وا دەرچوو بەڵام بۆ جامی جیهانی یانەکانیش هەمان دۆخە لەوەی کە تیپی سەرجەم کیشوەرەکان بەشداری تێدا دەکەن و تەواوی یانە زلێزەکان بەشداری تێدا دەکەن بۆیە بابەتەکە بەم جۆرە درێژە دەکێشێ کە ئێمە باس یعنی بۆ نمونە کە ڕیاڵ مەدرید یاریی بردووە هاندەرانی بەرشلۆنە گلەییان نەبوو ئێمە تەنها ڕوونکردنەوەیکی بەسیتمانەوە کە بەرشلۆنە یاریە بەرێت هاندەری ڕیاڵ مەدرید گرنگی یعنی ویستێتی بابەتەکە بروژێ ئێمە وەکو هەڵەیەک ئەیبینی هیچ بە ئەم هەڵانە ئەوەندە زۆرن لە ئیسپانیا ئەوەندە زۆرن لە ئیسپانیا هیچ ناوبژیوانێکی ئیسپانی بۆ بەڕێوەبردنی جامی جیهانی یانەکان لەلایەن فیفاوە بانگ نەکراوە. ئەمە بەپێی دوایین هەواڵ و ڕاپۆرتەکان لەسەر ئەو ناوبژیوانانەی کە بانگهێشت کراون بۆ بەڕێوەبردنی یاریەکان لە جامی جیهانی یانەکانە، هیچ ناوبژیوانێکی ئیسپانی لە ئێستەدا ئاگادار نەکراوەتەوە بۆی بێ یاریەکانی جامی جیهانی یانەکان بەڕێوەبەرێ. هەموو وڵاتەکانی دیکە بانگ کراون. بۆ؟ دیارە بۆ؟ لەبەر خراپییانە. لەبەر خراپییانە. لەبەرئەوە من بە هەر دوودی و هەر بەم جۆرەی قسە دەکەم. و ڕاستتریش بڵێم توانم بڵێم ڕەنگە ئەگەر بچینە وردەکاری 38 هەفتەکەوانێ بردنەوەی نازناوی لیگا یانی power ێکی بەهێزی تیابێ بۆ تیپەکە دەستبەرێخە بەڵام بە دیوێکی تر ئێمە قسە لەسەر بەرشلۆنە دەکەین بە دیوی ڕاهێنەرایەتی تەبعەن ئەم کارە پەیوەندی بە یاریزانەکانی بەرشلۆنەوە نییە ئەم کارە پەیوەندی بە کارەکانی فلێکەوە نیە ئێمە ئێستا چینەوە ناو لاکێشە سەوزەکە بۆی کە باسی کارەکانی فلێکین فلیک لەم یاریە زۆر ژیرانە پشووی بە کۆمەڵێک یاریزان نا چونکە تۆ ڕۆژی شەممە یاری کۆتایی جامی شای ئیسپانیات هەیە بەرامبەر بە ڕیاڵ مەدرید و ڕۆژی چوارشەممە یاری چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگت هەیە بەرامبەر بە ئینتەر میلان و ڕۆژی شەممەی داهاتوو دیسانەوە گەشت دەکەیتەوە دەچیتە بەلەد الوەلید بۆی کە یاریی تری لیگە ئەنجام دەی و دواتر دەچیتە ئیتالیا ڕۆژی سێشەممە بۆ یاری گەڕانەوە بەرامبەر بە ئینتەر میلان ئەنجام دەی بۆیە کاری ڕاست لێرەیە کاری ژیرانە لێرەیە تۆ توانیت بەشێکی یاریزانەکانت پشوو پێبدەی ئەمە خاڵی یەکەم، خاڵی دووەم توانیت ڕێگەی سەرکەوتن بدۆزیتەوانێ چونکە سەیرکەن ئێستا زۆر کەس ڕەنگە بڵێ بڵێ وەڵا مایۆرکا گۆڵی game یەکەمی بکردایە ئۆفساید نەبوو بڕوا بکە من باسی حاڵەتی کۆتایی ناکەم بەس باسی گۆڵەکەی مایۆرکات بۆکەم ئەو هێرشانەی بەرشەلۆنە دەیکرد ئەو هەوڵدانەی تیپەکەی فلیک هەوڵیان بوو بۆ تۆمارکردنی گۆڵی دووەم لە game ی دووەما من من زۆر بە یەقینی ئەم قسەیەت بۆ کەم game ی دووەم یەک گۆڵی نەکرد ئەگەر ئەو گۆڵەی مایۆرکا تۆمار کرا بە بڕوای من بەرشلۆنە لە سێ گۆڵ کەمتری تۆمار ناکرد لە game ی دووەما تەرکیزەکە زیاترە بوو جهودەکە زیاترە بوو لەبەرەوە بیویژدانیە تۆ بڵێی ئەمە نەبێت بەرشلۆنە ئەم یاریی نەیەبردەوە جگە لە حاڵەتی کۆتایی. لەبەروی بەرشەلۆنە 40 لێدانی بۆ گۆڵ هەبووە، xG نزیک بە 4 point بووە کە ئەمە xG یەکی زۆر زۆر بەردە، سیانزە تۆپی ناو گۆڵی گرتووە. یعنی بەجددی یاریزانەکانی مایۆرکا و گۆڵچی مایۆرکا بۆ هەنێ تۆپ کە نەچووە گۆڵەوانێ پێکەنینیان بە خۆیان ناو. بۆیە لە هەموو کارەکانە بەرشەلۆنە perfect بوو. چونکە کۆمەڵێ خاڵی جیاواز لەم یاریە تەتبیق کرا و بەرشلۆنە بە سەرکەوتوویی هاتە دەر. لە هەمووشی گرنگتر چی بوو؟ لە هەمووی گرنگتر باسی ئەوە ناکەم فاتێ بەشداری کرد لەم یاریە بۆ لە هەمووی گرنگتر ئەوەیە کە بەرشەلۆنە و فلیک یاریزانەکانی بەبێ پێکان هاتنە دەرەوە. ئەمە خاڵە تایبەتەکەیە بۆ بەرشەلۆنە. چونکە بەرشەلۆنە پێویستی بە تەواوی یاریزانەکانی هەیە بۆ یاریەکانی داهاتوو. هەموو ئەم یاریانەی کە ماوێتی یاری کۆتاییە. هیچ بردنەوەیەک ئاسان بەدەست نایەت. ئەمە هەر ئەو بەرشەلۆنەیە کە لە ماوەی رابردوو چوار گۆڵ و پێنج گۆڵی لە تیپە زلهێزەکانیشە کرد، چواری لە بایرن کرد، چواری لە ریاڵ کرد، پێنجی لە ریاڵ کرد، حەوتی لە ڤالێنسیا کرد، چواری لەو کرد، پێنجی لەو کرد. یانی ئەمە هەر ئەو تیپەیە، بەڵام ئێستا لە لەحزاتێکاین هەر تیپە و بۆ ئامانجێکی تر هەوڵایە. مایۆرکا دوێنێ شەڕی گەیشتن بە یۆرۆپالیگێ کرد. دەیەوێت لە بەشداری پاڵاوتنە ئەوروپیەکان کە. بۆیە مایۆرکایەکی جیاوازتری بینی لەو مایۆرکای کە لە قۆناغی لە قۆناغی یەکەما پێنج گۆڵی لەسەر تۆمار کرا لە یاریگای خۆی. بینیمان سێلتاڤیگۆ، بینیمان لیگانێز، یانی سێ یاریە لە لیگا بەرشەلۆنە بە جیاوازی یەک گۆڵ بردنەوە دەستەبەرەکە. 1-0 لە لیگانێسی بردۆتەوە، 4-3 لە سێلتاڤیگۆت بردۆتەوە، 1-0 لە مایۆرکات بردۆتەوە، یاری داهاتووشت لە لیگە بامان شێوە یاریی قورسە بەرامبەر بە بەلەدلوەلید. ڕاستە بەلەدلوەلید یعنی لە دابەزین و لەمەیە، بەڵام ئەم تیپە هەرچۆنێ بە شەڕی یعنی ئەوێ بە ئینجازێکەوە لە خولی ئیسپانی ماڵاوایی بکە. بۆیە هەموو یارەکان یاری قورسن. من جارێکی تر ستایشی فلێک دەکەمەوە بۆ کاری کە ئەنجامی دا و بۆی کە توانی بە باشترین شێوە دۆخی یاری مایۆرکا تێپەڕێنێ و سەرکەوتن بۆ تیپەکەی بێنێ و بگاتە یاخود لە لوتکەی ڕیزبەندی و جارێکی تر جیاوازیەکە لەگەڵ ڕیاڵ مەدرید بکاتەوە بە حەو خاڵ. تەبعەن ئەمشەو سێ یاری تایبەتمەندمان هەیە. یەکەم ئینتەر و میلان یاری گەڕانەوەی جامی ئیتالیایە. دووەم یاری ڕیاڵ مەدریدمان هەیە بەرامبەر بە خیتافی کە دێربییەکی مەدریدە و پەیوەستە بە یەکلاکردنەوەی نازناوی خولی ئیسپانی. سێیەم یاری ئارسناڵ و کریستاڵ پاڵاسمان هەیە کە یش بە هەمان شێوە پەیوەستە بەوەی کە ئایا لیڤەرپوڵ ئەمشەو دەبێتە پاڵەوان یاخود هەفتەی داهاتوو بە یارەکەی لە تۆتنام بەرێتەوە ئینجا لیڤەرپوڵ دەرفەتی بوون بە پاڵەوانی هەیە. هەوڵەدەم قسە لەسەر ئەم سێ یارییە بکەم بەڵام دێمە لای بەشێک لە کۆمێنتەکان دواتر دەچمە سەر و سێ یاریە قسەیەکی لەسەر دەکەم. کاک توانا ئەڵێ پیدری واتە چێژ کورە پیدری گوناحە ئەو کاتەی کە من من دایم ئەڵێم ئەڵێم من کە سەیری یاری بەرشەلۆنەت کرد حەقە بە دوو شاشە سەیریکی شاشەیە بەس لەسەر پیدری بێ شاشەیەکیش لەسەر یاریەکەی بەرشلۆنە بێ یعنی ڕێک بە تۆپی پێ بێ تۆپی پێ نەبێ بەس ئەو نەبزانی کە تۆپ ئەچێتە لای تیپی بەرامبەر پیدری چۆن جوڵاکە چێتە کوێ وەستێ چێتە کوێ بۆ تۆپ وەرگرتنەوە چۆن زەخت لە یاریزانەکە کە تۆپیشی پێ بێ ئۆتۆماتیکی کامێراکە بچێتە سەر خۆی بە ئیسراحەت سەیرکی بزانێ ئەم تۆپانە چی لێکە بەڕاستی ئەمە ئەم ئەمە بابەتی پێدریە لە وەرزی ئەم ساڵە. کاک هیوان ئەڵێ دەبوو ئەم بەرنامەیەت تایبەت بکردایە بە نەورۆز و زاخۆ، تۆ هەموو بەرنامەیەک باسی دیوی دروستی تۆپ پێ دەکەی لەگەڵ دیوە ناشرینەکان، ئایا شایەنی ئەوە نییە ئەم بەرنامەی بۆ تەرخان بکەی؟ کاک هیوان گیان با زۆر سەراحەت وەڵامت بدەمەوە ئێمە دڵسۆزی نەورۆزین و دڵسۆزی زاخۆین و شانازیش بە دەستکەوتی یانە کوردییەکان ئەکەین و شانازی بە دەستکەوتەکەی دهۆک ئەکەین و شانازیش بە هەولێر ئەکەین. بەڵام من بۆ زۆر بە داوای لێبوردنەوە قسەیەت پێ دەڵێم من زۆر دەمێکە قەراری ئەوم ماوە کە خۆم سەرقاڵ نەکەم بە خولەکانی کوردستان و خولەکانی عێراق لەبەروی لە ئاژاوەگێڕی لە شەڕەپەڕۆ زیاتر هیچ شتێکی تری تیا نییە تیا نییە یانی بە دەست من و تۆ نییە کاکە مجتەمەعی ئێمە بە جۆرێکە من لەسەر میسی و ڕۆناڵدۆ کابرا غەڵەتی گەورە بەرامبەر بە براکەی خۆیەکە بەرامبەر بە هاوڕێکەی خۆیەکە چا ئێستا ئەتەوێ بۆ پەڕۆکە غەڵەتی گەورەتر نەکا؟ هەر باش بوو دوێنێ قوربانی گەورەتری لێ نەکەوتەوە یاری نەورۆز و زاخۆ. کێ خەتایەتی کێ خەتای نیە وازحە هەر یەکەو تەحلیلێکی هەیە بەڵام وازحە کە لە گۆڵ ئۆفسایدەکە و لەو دەباویشتنە بۆ لای منەوە کێشەکە دەستی پێکرد. بەڵام ئێمە وا قسەمان کرد. کێ گوێت لێ ئەگرێ؟ ئەو هەموو پۆلیسە لە یاریگا بوو پۆلیسی چاالکە مەدەنیەکان دوێنێ سەری شکاوە ئێمە دانیشین کاتی خۆمان بە شتێکەوە تەرخان کەین کە ئیسفادەی نیە نا من شتێک باس دەکەم وە کات دەیەم بە شتێک کە ئیسفادەی هەبێ بۆیە بێ بمبوری باسی شتێک ناکەم یاخود دانانیشم لەسەر شتێک قسە بکەم کە هیچ ئیسفادەیەک بۆ بینەرەکانم نەگەیەنێ. کاک محەممەد ئەکرەم ئەڵێ دوێنێ شەو چ هەڵەیەکی تەحکیمی هەبوو؟ وەڵا کاک محەممەد قەزێ هەڵەکە بێویژدانیە تۆ دانیشی وەکو هەڵەیەکی تەحکیمی بەرامبەر بەوەی کە تۆ لە بردنەوەکەی بەرشۆنە کەم کەی توانێ باسی هەڵەیەکی تەحکیمی بکەیت بەڵام وەکوی کە قسەیەک یعنی هەموو یاریەک دوای یاریەکانی بەرشلۆنە و ڕیاڵ مەدرید ڕاپۆرتەیرێ هەموو یاریە لێرەوە ئەم ێڵێ ئەرشیڤۆ ڤار وای وت ئەمە وڵی وای وت ئەمە وای یعنی مەبەستم لەوەیە هیچ یاریەک لە ئیسپانیا کە تەواو دەبێ باس لەوە ناکرێ بڵێن ئەمە هەڵە بوو یا ئەمە گومانی لەسەرە. باسەکە لێرە ئەوەیە. جارێ گەورەترین هەڵە کە لە ئیسپانیا جێبەجێ دەکرێ ئەوەیە کە ڤار بە ئەنیمەیشن نەکرێ. ئەمە گەورەترین هەڵەیە لە چامپیۆنزلیگ و لەینا. دروستترین حاڵەتی ئەژمارکردنی ئۆفساید کێشانی خەتەکەیە. ئەو هێڵەی کە هەیە کە ئەوەش ئەتوانی دەستکاری کەی بەڵام بە ئەنیمەیشن من تا ئێستا ڤیدیۆیەکی ئەنیمەیشنم نەبینیوە حاڵەتی یاریزانەکان وەکو خۆی مابێتەوانی ئەمە وەکو کێشەیە کە ئەمە هیچ پەیوەندیی بە بەرشلۆنەوە نیە پەیوەندی بە بەڕێوەبردنی خولی ئیسپانیوەیە. ئەو حاڵەتەی ئیریک گارسیا کە ڕوویدا لەگەڵ ئابدۆ یاریزانەکەی مایۆرکایە، حاڵەتی ئەوەی کۆتایی کە مایۆرکا داوای لێدانی سزای کرد. ئەمە ئەم ئەمانە بابەت دروست دەکەن بابەت تێگەی لێم یعنی شت هەیە گومانی لەسەرە لە ئیسپانیا. تێگەشتی لە برای خۆت و بەڵگەکەشمان چییە لەوەی من من یعنی نەچمە وردەکاریەوە ئەمە هیچ پەیوەندیی بە بەرشلۆنەوە نییە. بەرشەلۆنە ئەسڵەن نەبوایە بە جیاوازی پێنج گۆڵ ئەم یاریی بردایەتەوە بەلانی کەمەوە لە game یەکەمە بوایە چوار گۆڵی تۆمار بکردە. بەرشلۆنە حەقی خۆی یاوە بە یاری و شایانی زۆر زۆر لەو ئەنجامە گەورەتر بوو. بەس بابەتەکە لەوەیە کە ئێمە قسە ئەکەین یا بۆ نمونە کە شت ئەڵێین نەچینە ئەم وردەکاریەوە ئەمەی کە من لە پارەوە داواتان لێکەم بەڵام پار ئێوە ئەچوونە وردەکاریەوە بە دڵتان بوو ئەچوونە وردەکاری ئەوانێ لەبەرەوەی بۆ لەبەرەوەی ئێوە لە پێشەوە نەبوون ئێستا ئەمساڵ بە عەکسەوانێ هاندەری ڕیاڵ مەدید پار ناهاتنە وردەکاریە بۆ لەبەرەوەی خۆیان پێشەنگ بوون بەڵام ئێستا دێنە وردەکاریەوە لەبەرەوەی بۆ لەبەرەوەی خۆیان پێشەنگ نین. بابەتەکە هیچ پەیوەندیی بە ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەوە نییە، بابەتەکە پەیوەندی بەوەیە کە 18 تیپی تر لە ئیسپانیا قوربانین و حەکەمەکانی ئیسپانیا لە ئاستێکی باشدا نین و ئەوەش تا لە جامی جیهانی یانەکانیش هیچ داوەرێکیان با نەکراون. بابەتەکە پەیوەندی بە بەرشلۆنەوە نییە بە هیچ جۆرێک. وەکو هەڵەی تەحکیمیش تۆ ناتوانی بڵێ ئەوە پەنارتیە 100%. بەڵام بابەتەکە چیە؟ زەجەیەکە ئیسپانیا خۆیان لەناو خۆیانا دروست ئەکەن. ئێمە هەمیشە وتومانە ئیعلامی ئیسپانیا خۆی هۆکارە بۆی کە خولی ئیسپانی ناشرین کاکە. کاکە وەتا حەکەمی یاری کلاسیکۆ دانراوە. جارێ هیچ فیکەیەکی لێ نەیاوە داماوە. نەهاتووە یارەکە بەڕێوەبەرێ. لەم لاوە کەناڵی ڕیاڵ مەدرید هاتووە 27 ڕاپۆرتی لەسەر کردووە ئەم کارتە زەردەی غەڵەت بۆ ئەم کارتە سوورەی وا بۆ ئەم پەنارتیەی گرتووە مەی نەگرتووە مەی نەگرتووە. ئێ کاکە داوەر هەڵاکە. ئێ ئەوەتا ئیعلامی ئیسپانیا خۆی هۆکارن بۆ ناشرین کردنی داوەرەکانیان هەموو یاریە کە تەواو بێ ئەم حاڵەتە وا بۆ ئەم حاڵەتە وا بۆ ئەم حاڵەتە وا بوو هیوادارم وازح بێ لا کاک محەممەد سڵاو لە تۆش کاگە ئەحمەد دەڵێ من پێم وایە ڕیاڵ مەدرید هەموو هەوڵێک دەدات بۆ جامی شا بەڵام توانای خولی نییە بە تاکید ئێمە گەر بچینە سەر خولی ئیسپانی شتێک بۆ بەرشلۆنە یعنی بێ ئینسافیە تۆ چاوەڕێوە بکەی بەرشۆنە لیگە لە دەست بدا بەرامبەر بە واستە بەرزەی پێشکەشی کردووە ڕاستیش پێ بڵێم من لەبەروی شتەکان بیر ئەچنەوە با من پێت بڵێم کۆمەڵە شت لە وەرزشا بیر دەچێتەوە ئێستا بۆ هەموو بۆ نمونە حاڵی حازرەگەر ئەلەم کاتەیە کە ئێمە تیاین کە ئەم تەوقیتە کە کۆتایەکانی مانگی چوارە دوو ڕاهێنەرمان هەیە و دوو تیپمان هەیە باشترین ئاست و باشترین باشترین ڕاهێنەری وەرزی ئەمساڵن کێمان هەیە هانزی فلیک و بەرشلۆنەمان هەیە لویس ئینریکی و پاریس سانجێرمانمان هەیە بەڵام ئەزانی دۆخەکە چیە دۆخەکە لە بیرچوونەوەیە کاتێک مانگی دە دێتە دابەشکردنی خەڵاتەکان، ئێمە تەنها سەیری پاڵەوانەکان ئەکەین، ئەوە لە بیرەکەینەوە کە بەرشەلۆنە تاوەکو بۆ نمونە گەر بەرشلۆنە ئەو نازناوانە نەبا کە بۆی یانی لە وەرزی ئەمساڵا هەوڵی بۆ دەدا، ئێمە لە مانگی دە و ئەو کەسانەی کە دەنگ ئەدەن بۆ خەڵاتە تاکەکەسیەکان لە بیر یەکەن کە بەرشەلۆنە و فلێک چیان کردووە لەم وەرزەیا، بەڵکو چاویان هەمووی دەچێتەوە سەر نازناوەکە و بە هەمان شێوە ئەگەر ئینریکی ئەمانەی بەدەست نەیەنا بیرمان دەچێتەوە لەوەی کە ئینریکی چی کردووە لەم وەرزەیا و بیرمان دەچێتەوە لەوەی پاریس سانجێرمان چی کردووە لەم وەرزەیا، هەموو چاوەکانمان دەچێتە سەر ئەوەی کە نازناوەکان دەستەبەرەکە. هیوادارم ئەم قسەیە ڕوون بێ لا لەوەی کە باسێکم لەسەر پاڵەوانێتیەکان و لەسەر پاڵەوانەکان لەسەر خەڵات تا کەسێکە. قوربان کاکە مەسرور گیان کاک محسین ئەڵێ سیتی بردنەوەی لە ئەستۆن ڤێلا زۆر باش بوو بەرشەژی تر هەر یەک بە هیچ بباتەوە هەر سێ خاڵ بێت بەبێ زیانی یاریزانەکان تابعەن ئەوە هۆکارێکی زۆر زۆر گرنگە تیکی تاکا ئەڵێ هۆکار چییە تیباز دزایەتی بەرشە دەکات عینن شت بۆ لایەنی تەحکیمی لە چ شتێکە لەوەی کە خۆت بڕواو پێیەتی نەخێر وا نییە. نەخێر وا نییە ئەمە تەنها بۆوەیە کە شتەکان لابەرن لەسەر ئەو بابەتەی کە هەیە. چەند حاڵەتت هەیە عەکسی حاڵەتەکانیش هەیە. تیباس بۆچی دژایەتی بەرشلۆنە کە لە ناونووسکردنی ئۆڵمۆ و پاو ڤیتۆرە؟ ئێ خۆ تیباس ناتوانێت دژایەتیت بکا بۆی کە بە زۆر شتێ بەسەرا بسەپێنێ. ئەوەتا تۆ چوویتەتە دادگای وەرزشی تیباسیش قەرارەکەی سەری نەگرت. تیباس و ئۆڵمۆ و پاو ڤیتۆریش تۆمار کرانەوە تا یارییەکەن. لەبەرئەوە لەم وەهمە لاچوە تیباس غەدر لە بەرشلۆنە ناکا، تیباس واکا، تیباس واکا. ڕیاڵ مەدریدیش گەورەترین کێشەی لەگەڵ تیباسایە تۆ پێی ئەڵێی سیناریۆیە. وایە؟ منیش پێی ئەڵێم سیناریۆیە. بەوەی تۆش هەر ئەڵێم سیناریۆیە. هیچیان وا نییە. دوو ڕووی یەک دراون. زۆر بە سەراحەت من ئەم قسەیەت بۆ ئەکەم. بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید لە ئیسپانیا دوو ڕووی یەک دراون، بەڵام ئیتر یانی بۆ نمونە بە گەڵا یۆرۆ حسێبی کە ئەو بەرزە بێتەوە نزمە بێتەوە نزمە بێتەوە بەرزە بێتەوانێ هەشدانەکەی تر قوربانین و تەواو. کاک رێباز دەڵێ ئەمشەو هانزە فلیک کارێکی ژیرانەی کرد بەشداری پێکردنی فاتی و یاریزانە یەدەگەکان. فلیک ئەمساڵ هەموو کارەکانی ژیرانە بووە. هەموو کارەکانی ئەم وەرزەی فلیک و بەرشلۆنە ژیرانە بووە و یاریزانەکانی بەرشلۆنەش وەرزی ئەمساڵ هەموو یاریەکان ژیرانە مامەڵەیان کردووە. نۆ یاریان لەبەردەما ماوە، پێکان ڕێگر نەبێت لەبەردەمیان بەرشلۆنە لەبەردەم وەرزێکی زۆر زێڕین و ناوازەدایە و ئەم یاریزانە لاوانەش پیویستیان بە دەستەبەرکردنی ئەو نازناوەیە بۆی بۆ بیر لەوە بکەنەوە کە ئیتر وەکو پاڵەوانی چامپیۆنزلیگ بێنە یاریگا، وەکو پاڵەوانی لیگە بێنە یاریگا، وەکو پاڵەوانێک کە شکستیان بە ڕیاڵ مەدرید هێناوە بێنە یاریگاوە بۆی کە ساڵانی داهاتوو چێژی زیاترمان بدەن. یانی من سەیرم لێ دێ ئێمەی بینەر یا ئێمەی شیکەرەوە چ زەرەرێک دەکەین ئەگەر بەرشلۆنە لە لوتکەی ئاستیا بێ؟ بۆچی ڕقمان لە بەرشلۆنە بێ حەزکەین لە لوتکەی خوار بێ؟ نەوەڵا من بەعەکسەوە حەزەکەم بەرشلۆنە لە لوتکەی ئاستیا بێ، لەگەڵیا حەزەکەم ڕیاڵ مەدرید لە لوتکەی ئاستی بێ، لەگەڵیا حەزەکەم مانچستەر یونایتید لوتکەی ئاستی بێ، لێڤەرپوڵ، مانچستەر سیتی، ئەرسیناڵ، میلان، ئینتەر، یۆڤانتۆس، ڕۆما، بایرن میونیخ، دۆرتمۆند، لایپزیگ، پاریس سانجێرمان، مۆناکۆ، مارسیلیا، حەزەکەم هەموویان لە لوتکەی ئاستیانا بن. لە کۆتاییا ئێمە چێژ وەرەگرین. لە کۆتاییا بۆ ئێمە یاریەکان خۆشە. من ئەمساڵ گەورەترین چێژم لە چامپیۆنزلیگی وەرزی ئەمساڵ بینیوە، لەبەی زۆرترین ڕووبەڕووبوونەوەی خۆشم بینیوە. بۆچی من پێم خۆش نەبێ بەرشلۆنە لە لوتکەی ئاسیا بێ، بەرشلۆنە یانی دەستکەوتێکی بێ کە ئەم یاریزانە بەرەو بەرزتر و بەرزتر بڕۆن. کەواتە من هاندەری تۆپی پێ نیم. وەڵا من حەزەکەم بۆ هەموو تیپەکان هەموو کاتێک بە تەواوی یاریزانەکانیان ڕووبەڕوو یەک بنەوە و هەموو تیپەکانیش لە لوتکەی هێزیا بن بۆی ئێمە یاریی بە چێژ و یاریی خۆش بینین. کاک ئەحمەدیش دەڵێ ساڵی پار ڕیاڵ بەبێ حەکەم لالیگای نەدەبردەوە لە کلاسیکۆش گۆڵێکی بەرشلۆنە ڕەتکرایەوە. ئەوە تا من کۆمێنتەکەی تۆش ئەخوێنمەوە منیش باسم لەوە کرد ئەوە نەبوو باسم بۆ کردی لە ڕیاڵ مەدریدی پار خۆ منیش باسی ئەوم بۆ کردی ئەزیزەکەم. کاک ئەڵکەوت دەڵێ ناهەقیە بڵێن ئەمساڵ ڕیاڵ غەدری لێکرێت هاندەری ڕیاڵم دوژمن بەڵام ئەوەی ئێستا بەرشە بە ڕێکخراوی یاریەکان ناتوانانی جوڵەی لە یاریکە ئەو نە زەختی لەو یانەیە کرد من پێ دەڵێم game یەکەم بەرشۆنە چاڕ یعنی بۆیە پێنج گۆڵی بکردایە بابەتەکە هیچ پەیوەندی بە بەرشۆنەوە نییە کاکە خۆ بابەتی من نییە بابەتی ئیعلامی ئیسپانیا یعنی ئێوە بۆ خاتری خوا بۆ لەوە تیەگەن کام بابەتە منی خۆمە باسیەکەم کاکە ئەرشیفە ڤارێکەی داناوە یارەکە تەواو نەبووە چوار ڕاپۆرت بڵاوەکاتەوە کاکە لەم لاوە کەناڵێکی ڕیاڵ مەدریدت داناوە جارێ داوەری یاری کۆتایی داماوە دیبۆرگۆس فیکەی یاری کۆتایی جامی شای لێ نەیاوە 1001 ڕاپۆرتی لەسەر بڵاو کردۆتەوە لەم لاوەیەم گلەیی لەو هەیە لەم لاوەم گلەیی لەو هەیە لەم لاوەم گلەیی لە خشتەی یاری لەم لاوە کاکە زەجەکەی ئیعلامی ئیسپانیا خۆی دروستی کردووە ئێ ئێمەش هەوا یعنی باسی تاوتوی هەواڵەکە ئەکەین باسی ئەوە ئەکەین هیچ پەیوەندێکی بە بەرشەلۆنەوە نییە ئەوە تا من پێ دەڵێم ئەگەر ئەم ساڵ باشترین تیپ من لە ئێستەوە پێ دەڵێم ئەڵێم نەکا نازناوەکان نەبا بەرشلۆنە ئێوە بیرتان بچێتەوە لە مانگی دە کە بەرشلۆنە و فلێک چیان کردو لە وەرزی ئەم ساڵە ئەڵێم تا ئەوە تا کۆتایی مانگی چوارە ئەگەر دوو تیپ دیاری کەین دوو ڕانەر دیاری کەین وەکو باشترینی ئەمساڵ فلیک و بەرشلۆنەیە لەگەڵ ئینریکی و پاریس سانجێرمانە یعنی لەمە زیاتر هەیە بەڵام دوایی نازناوەکان بیرمانە باتەوە ئەم ئەم هەموو ڕەنجە بە زایە چێ ئێمە باسی ناکەینەوانێ بابەتەکە ئێمە وەکو خۆی باسیەکەین وەکو ئەوەی کە وەکو ئەو زەجەی کە دروست دەکرێ پێویست بەو زەجەیە ناکات پێویست دەکات شتەکە دامرچێتەوە کاکە لە ئیتالیا 1001 هەڵەی تەحکیمی ئەکرێ نە ئیعلام دانیشێ گەورەیەکە نە ئیتیحادەکە گەورەیەکە نە تیپی بەرامبەر گەورەیەکە نە ڕانەرەکانی تیپەکانی تر دروستیەکەن کاکە بەس پێم بڵێن لە ماوەی ڕابردوو چەند یانە دژی ڕیاڵ مەدرید قسەیان کردووە کە لەوەی کە یاری بەرامبەر بە ڕیاڵ مەدرید بەڕێوە چێ گلەییان هەیە. کاکە هەر ڕانەری ڕیاڵ سۆسیداد ئەم وەرزە لە جامەکە هاتە دەرەوانێ وتی قسەیەکی کرد لە کۆنگرەکەیا وتی ڕیاڵ مەدرید پێویستی بەوە نییە فیکەی هەڵەی بۆ لێبەی بۆی لە ئێمە بەرێتەوانێ. ئێ کاکە ئەم قسەیە زۆر خەتەرە. ئەم قسەیە چەند گەڕە یاریزانتان بینیوە بەرامبەر بە ڕیاڵ مەدرید بە حاڵەتی تەحکیمی ڕوویاوە ئاوای کردووە یانی بەرامبەر بە حەکەمەکە باشتر ئاوای کرد وتێتی یانی هیچ دەسەڵاتێکم نییە. کاکە فێرمن لۆپێس یاریەکی بەرشەلۆنە بوو داوەر پەنارتیکی بۆ نەگر فێرمن لۆپێز لە وەرزی ئەم ساڵە بە ناوبژیوانەکەی واشکاوتی ڤارە دریت هەلی مەبەستی لۆ بوو ڤار بۆ ڕیاڵ مەدریدە. خۆ کاکە ئەمە قسەی من نییە، ئەمە بابەتەکەی لەوەیە کە زەجەیە لەسەر بەڕێوەبردن لە ئیسپانیا کێشەی تیا دروست بووە. هیچ پەیوەندیشی بە بەرشلۆنەوە نیە. من حەز دەکەم شتەکە وەکو خۆی تێبگەی. ئەمنەوت لەو ساکۆ باسی بەرشلۆنەت بۆکەم ئەڵێم ئەمە وایە ئەمە وایە. کاک حەسەن ئەڵێ زۆری پێکانەکان و زۆری یاریەکانی ڕیاڵ وای کردووە ئاستی باش پێشکەش نەکات ئەو لە ڕیاڵ مەدرید لە کاتی خۆی باسی دەکەین پلانی تەکتیکی بوونی هەیە تا دەقەی کۆتای یاریان بە پلانی بارودۆخ دەگۆڕێ ئەزیزی دڵم کاک هیوا تاکتیکی ڕاهێنەر لە هەر یاریەکدا لە ماوەی 10 خولەکدا 13 چرکە بەکاریە 15 چرکە بەکارێت 10 چرکە بەکارێ بە دەر لەوە لەوە پاشگەزەکە و گۆڵێکی لێکرا ئەگۆڕێ و گۆڵێکی کرد دەگۆڕێ یاریزانێکی ئیسابە بووە گۆڕێ یاریزانێکی زیادت بەشداری پێکرا گۆڕێ نەخێر لەسەر یەک ڕتم نییە بەو جۆرە. لە چرشوتە بواە 35 گۆڵ بواە بەداخەوە وەڵا من هەر بەداخەوە کە game ی یەکەم بەرشلۆنە پێنج گۆڵی نەکرد من یعنی بڕوا بکەن پڕ بەدڵ حەزمە کرد ئەو گۆڵی مارکاش حساب بکرایە گۆڵ ئۆفسایدەکە ئینجا بزانە شەوتی دووەم چی ڕووی دەدا تەرکیزی یاریزانەکانی بەرشلۆنە دواتر ڕافینا زووتر بەشداری دەکرد یاریزانە کاریگەرەکان لە یاریگا ئەمانەوە کاکە بەرشلۆنە ئەمساڵ لە یاری ئەتلەتیکۆ مەدریدا لە ماوەی لە خولەکی 75 بە دواوە چوار دانە گۆڵی لە ئەتلەتیکۆ کردووە کە پێی دەڵێن باشترین دیفاعت هەیە. یاری سێڵتاڤیگۆ دەقەی 60 دوو گۆڵ کەوتۆتە دواوە هەتا دەقەی 95 خۆ گۆڵەکە دەقەی 95 کرا بەڵام دەقەی گەیشتە دەقەی 97 بۆی ڤارەوانێ سێ گۆڵی تری تۆمار کردووە. بەس کێشەکە لەوەیە ئەم کلیلە زوو بکرێتەوە. تەنها ئەوەیە کێشەکە. ئەمە کاک سەرە دەڵێ ناوبژیوان لالیگای بۆ بەرشلۆنە مسۆگەر کردووە چونکە گۆڵەکەی مایۆرکا دروست بوو لێدانە سزاکەی کۆتاییشی نەگرت بۆ مایۆرکا. کاکە مەرج نییە ئەم شتەی کە تۆ تەوەقوعت بێ یا بۆ نمونە تۆ بڕوا دوا بێ بەو جۆرە بێ. کاک مەروان ئەڵێ بە هیوام شۆرسناڵ بیباتەوە بۆی کە لیڤەر ڕۆژی یەکشەمە نازناوەکە مسۆگەر کات لە ئۆڵترافۆرد، ئۆڵمۆ لەگەڵ گەمە قورسەکان دەست خۆش کاک زانا، بیلفعل ئۆڵمۆ بەم دوو یارییە یاری سێلتاڤیگۆ ئەم یاریەی مایۆرکا 55 ملیۆن یۆرۆکەی خۆی حەڵاڵ کرد. غەدر لە ئینتەر کرا، بە ڕای تۆ بارسا جامی شا دەدۆڕێنێ؟ تۆزێک باسی هاندەر بوو کە قەت کورد فێری ئەوە نابێ چێژ لە شکست و سەرکەوتن وەرگرێ کە ئینتەر تاکە یانەیە دەگی لە پێکا. ئازیزانم تکاتان لێکەم بۆ هاوڕێیانم هەمووی کەستان نەچنە reply ی کەس چونکە هەر یەکێکتان لەوێ کە comment ئەنووسن هاوڕێیەکی نزیک من لە فەیسبووکەوە بۆیە با وەکو خۆی بێ. وەڵا کاتم تەواو خۆ بەرشلۆنە نەیهێشت comment ەکان نەیانهێشت comment ەکان مەمووی لەگەڵ ئێوە بۆ دوو خولەکم ماوە ئەمشەو سێ یاری گرنگمان هەیە ئینتەر میلان و میلان یاری گەڕانەوەی پێش کۆتایی جامی ئیتالیا یاری چوون یەک بە یەک یەکسان بوون هەردوو تیپ ئەمساڵ ئینتەر ئەیەوێ نازناوی سیانی دەستەبەرکا میلان تەنها نازناوی جامی ئیتالیای پێماوە ڕکابەری لەسەرکا لەبەرئەوە دڵنیام لەو یاریی بە چێژ دەبێ ئەگەر میلان توانای ڕوبەڕبوونەوەی ئینتەری تیابێ. یاری ڕیاڵ مەدرید و خیتافیمان هەیە کە دێربی مەدریدە، هەر کەوتنێکی ڕیاڵ مەدرید واتای ڕێژەکەی بەرشلۆنە لە پاڵەوانبوونی لیگەوە لە سەتا حەفتاوە بەرز دەبێتەوە بۆ سەتا نەوە یانی ڕاستەوخۆ 20 پلە بەرشلۆنە ڕێژەی بردنەوەی لیگەی بەرزتر دەبێتەوە لە هەر کەوتنێکی دیکەی ڕیاڵ مەدریدا. و لە پرێمەرلیگیش یاریی پێشخراومان هەیە بۆ یاری کریستاڵ پاڵاس لە جامی یەکێتی ئینگڵتەرا، کاتێک ئارسناڵ لە یاریگای ئیماراتس میوانداری لە یانەی کریستاڵ پاڵاس دەکات، بۆ ئارسناڵ بە بردنەوەی ئەم یارییە حەفلەی لیڤەرپوڵ دوا دەخات بۆ ڕۆژی یەکشەممە، ئەگەر وا نەبێت ئارسناڵ ئەمشەو شکست بێنێ بەرامبەر بە کریستاڵ پاڵاس ئەو کاتە بۆ ڕۆژی یەکشەممە کاتێک تۆتنام و لیڤەرپوڵ ڕوبەڕووی یەک دەبنەوە دەبێ یاریزانەکانی تۆتنام وەکو پاڵەوان پێشوازی لە یاریزانەکانی لیڤەرپوڵ بکەن.